بەهۆی تێکچوونی دۆخی ئەمنی شارەکانی خواروی عێراق ژمارەیەکی زۆر ئاوارە ڕوویان لە هەرێمی کوردستان کردووە و بەشێکی زۆریان لە ناو کەمپەکاندا نیشتەجێبوون. هەروەک خۆیان باسی لێوە دەکەن لەم گەرما تاقەت فڕۆکێنەی گەرمیان و نیشتەجێبوون لە ناو ئەو کابینانەی کە وەک شوێنی نیشتەجێبوون بۆیان دابین کراوە زۆر دژوار وەستەمە. نحن المواطنين النازحين في مخيم تازدين. يما خلقكي آوارين دانشتوي خيمكاني تازدين. أما نويد لرقاي أم كانالوا كيشو قرفتا كان من بغينين بلاينة بيواندي دارا كان. بهوي زوري مارو موري و سيسر كو مشكوا دنالينين. هروها كيشي كاربا من هيا. همو روجي كاربا دبرن. كاتيك خورد دا لكابينة كانو كابينة كانش بيك هاتون لآسن يكسر كابينة كان من دبن بفرن يتر من دال آفرتو پاك كوتا كان من لگر ما تندرستيان تيك دا چيتو بويا داوا كارين لا كاربا دستاكاني حكمت بين بهانا ما نوو زور رزگار من بكن هنا الأجواء الحارة كشو هوالي رزو گرما بلاي گرمي دا گاتا پنجا وشت بو پنجا نوبلا موليدين بو داناوين نيواندي كمپكدا بەڵام بەداخەوە کاری پێ ناکرێ ئەوەش بۆتە هۆکاری ئەوەی کە لە نێو کەمپەکەدا کەس لە تاوگەرمادا خۆی پێ ڕانەگیرێ هاوکات نەخۆشی جۆربەجۆریش ڕووی لە کەمپەکەمان کردووە و منداڵان لە ڕووی تەندروستیەوە لە دۆخێکی ئێجگار خراپدا منداڵەکانمان گەرما کوشتیوانێتی نەخۆشی زۆرە و کارە باشمان نییە پارەمان نییە تاک و بەنزین بکرین و مۆلیدەکانی خۆمان بەکار بێنین کۆمەکمان بۆ نایەنن بەڵام یەکەم جارکە هاتین کۆمەکیان پێداین دوای سەردانی کردمان بۆ کەمپی ئاوارەکانی تازەدیە و چاوپێککەوتن لەگەڵ بەڕێوەبەری کەمپەکە سەرەڕای ئەوەی کەموکورتێکی زۆر لەبارە گوزرانیان دەبینرا بەڵام داواکاری سەرەکیان هاوکاری کردنیان بوو لە پێناو گەڕانەوەیان بۆ سەرزێدی خۆیان ڕەوشی کەمپەکە لە ڕووی ئاووە هیچ ڕەوشێکی باشیانەیە ئاومان باشە تەنها کێشەی کارەبامان هەبوو ئەو شیستا مۆلیدەیەکی کارەبایان هێناوە ئیشەڵا لە ئایندەیەکی نزیک بۆیان دەبەستین و بێ کارەباش نابن و ڕێکخراوەنا حکومیەکانش هاوکاری وەکو ڕێکخراوی ئەمساڵ CDO مانگانەی خواردنیان بۆ دابینەکە بۆ خێزانانە لە دوو هەفتەی ڕابردوودا لە کۆنفرانسێکی نێودەوڵەتی کە لە ئەمریکا سازکرا بوو بڕی $2,100,000,000 کۆکرایەوە بۆ کۆمەک و هاوکاری پەنابەرانی عێراق پرسیاری گرنگ ئەوەیە ئایا ئەو بڕەپارەیە بۆ ئاوارەکان سەرف دەکرێت یاخود وەکو پارەکانی تر چارەنووسی بەنادیاری ئەمێنێتەوە جوانە جەلیل کەناڵی ڕێگا گەرمیان